حافظات للغیب بما حفظ اللە، گوێڕایەڵی پیاوەکەیان ئەکەن، گوێڕایەڵی پەروەردگار ئەکەن، وە هەروەها پیاوەکەیان لە ماڵ نەبێ پیاوەکەیان ئەپارێزن، خیانەت لە پیاوەکانیان ناکەن، هەر بۆیە پێغەمبەری خوا فەرمی علیە الصلوة والسلام خیر النساء امرأة اذا نظرت الیها سرتک، باشترینی ئافرەتان ئافرەتانێکە کە سەیری ئەکەی خۆشحاڵ ئەبی، پیاو هەیە لە دەرەوە ماندووە تێتۆ ژنەکەی ئەبینی هەموو خەم و خەفەتێکی ئەڕوا، ئا ئەوە لە باشترین ئافرەتەکانن پێغەمبەری خوا فەرمی علیە الصلوة والسلام واذا امرتها اطاعتک کە فەرمانێکی پێ ئەکەی قسەکە جێبەجێ ئەکا، قسەت ناشکێنێ، سیر و پیازت لەگەڵ ناکا، زائید و ناقصت لەگەڵ ناکا. واذا غبت عنها حفظتک فی نفسها ومالک، ئەم محەلی شاهیدە. کاتێ پیاوەکە لە ماڵێ پیاوەکە ئەپارێزێ، خیانەتی لێ ناکا، نە لە پارەی، نە لە ماڵی، نە بە نامە و ماسنجەر و تەلەفون و ئەملا و ئەولا وە لەو پیاوەکە وە لەو کوڕەکە وە لەو کەسەکە کە پیاوەکە حزوری نیە، ئا ئەوە لە ئافرەتەکان کە خوا وەسفیان ئەکا لە قورئان. فبۆیە سێ شتی فەرموو کە ئەیبینی خۆشحاڵت ئەکا، کە فەرمانی پێکەی جێوەجێی ئەکا، سیر و پیازی لەگەڵ ناکا. وە ئەلێرەش ملاحەزەیەک بدەم کە بەداخەوە خەڵک غلویەکی زۆر گەورەیان کردووە لە مەسەلەی سیحر و جادووە. زۆر کەس تێ ئەڵێ مامۆستا سیحرمان لێ کراوە، قوربان سیحرەکەتان چییە؟ کێشەی بەینتان چییە؟ وەڵا مامۆستا ئەو ڕۆژە توڕەی کردم منیش قسەیەکم کردە دایکی. ئا ئەوە سیحرەکەیە، ئا ئەوە سیحرەکەیە. ئەم غلۆ چیە تێڵێ سیحرمان لێ کراوە؟ وە بە پێی تەجروبەی خۆم کە من عیلاجی سیحر و جادوو شت ناکەم، بەڵام بە ئەزموونی خۆم هەمە ناو مەشاکلی خەڵکە، 95% کە دێن ئەڵێن سیحرمان لێ کراوە، 95%ی سیحرەکە خۆیانن. گوێ نەداتە و قسە پێ ئەکا، سیر و پیازی لەگەڵ ئەکا، بڕێ پێی بڵێ بڕۆ ئەولاو لێی قبوڵ ناکا، دوایش دێ ئەڵێ وەڵا مامۆستا سیحرمان لێ کراوە، ڕاست ئەکەی، ئە ئەو لێ قبوڵ نەکردنە سیحرەکەیە. ئەڵێ مامۆستا لەگەڵ ژنەکەمە کێشەمان هەیە، قوربان کێشەتان چییە؟ بۆمان باس ئەکا، تەماشاکەم سەعات دوانزەی شەو تێتۆ، ئە ئەو دوانزەی شەو هاتنەوە سیحرەکەی ماڵێوەیە. بڕۆ من بە سیحرێ. خوای گەورە لە قورئان باسی کردووە شک و گومانمان نیە لە بوونی سیحر، ئەما شک و گومانیشم نیە خەڵک غلوی زۆریان لە سیحر کردووە، مەشاکلەکانی ژیانی خۆیان خۆیان سیحر لە خۆیان ئەکەن، تێنەکەنە ملی خەڵک وەڵا سیحرمان لێکراوە، ئەو سیحرەکەی ماڵی تۆ ئەوەیە، ئەوە ماڵتی تێکداوە. تاعەتی خوا ناکا، نوێژەکانی ناکا، تاوان ئەنجامەدا، سیحرمان لێکراوە، تاوانەکانت لادە سیحرەکە دەڕوا. تاوان سیحرە هێنێ فبۆیە فەرمێ فەرمانی پێکا جێبەجێیەکا تۆ لەگەڵ پیاوەکەتە زائید و ناقسی لەگەڵەکەی بڵێ ئا ئەڵێی نا بڵێ نا ئەڵێی ئا.